بناوی کمیته و بناوی ئێوەش بە خێراتنی هاوڕێ هیوا عومەر بەرپرسی تایبەت مەدی ناوەندی کرێکارانی حزبی شیووعی کوردستان و ئەندامی کۆمیتی ناوەندی حزبی شیووعی کوردستان دەکەین بۆ شاری کفری. بێگومان بەستنی ئەم ئێوارە کۆڕە تایبەتە بە یەکی ئایار جەژنی جیهانی کرێکاران. سروشتی چینایەتی دەسەڵات لە هەرێمی کوردستان دەربڕی سەرمایەداری دواکەوتو پاشکۆ پشتبەستە بە ئابووری بەرخۆری و چەمچی دەوڵەتی بەرخۆری بە جۆرێک لە ئێستا دەبیندرێ بوارێکی فراوانی بۆ بۆرژوازیەتی بیرۆکراسی و مشەخۆ ڕەخساندووە. ئەم سروشتی چینایەتی و بۆرژوازی بیرۆکراسیە و مشەخۆریە لە حکومدا ڕەنگی داوەتەوە لەسەر هەڵومەرزی ژیانی کرێکاران کە خۆی دەبینێتەوە لە غیابی چوارچێوەیەکی یاسایی کە زەمانەتی مافەکانی کرێکاران بکات بەپێی پێوەرە نێودەوڵەتیەکانی ڕێکخراوی کاری جیهانی لەسەر ئاستی دەسەڵاتی تەشریعی مەبەستن لە دەسەڵاتی پەرلەمانە و لە غیابی چوارچێوەیەکی یاسایی کە و لە ئاستی دەسەڵاتی جێبەجێکردنیش خۆی دەبینێتەوە لە دەرکردنی ڕێنمایی پێچەوانە بە بەرژۆندیەکانی کرێکاران و کەمکردنەوەی ڕێژەی ئەو کرێکارانی کە مافی بیمە کۆمەڵایەتیەکان دەیانگرێتەوە و مانەوەی هەزاران کرێکار لە دەرەوەی مافی بیمە کۆمەڵایەتیەکان بەتایبەت کرێکارانی بیناسازی و ئەوانەی کە خاوەن کاری بەردەوامیان نییە. هەروەها نەبوونی میکانیزمی گونجاوی چاودێری ورد کە زەمانەتی جێبەجێکردنی یاساکانی کرێکاران بکات یەکێکی ترە لەو پێشێرکارانی کە دەسەڵاتی جێبەجێکردن لێبەرپرسیانە. لە چوارچێوەی ڕەنگدانەوەی ئەم سروشتی دەسەڵاتە دەسەڵاتی سیاسی و نەخوبەی سیاسی لە کوردستان لە دەرفەت دەگەڕێ بۆی ئەجەندای خۆی جێبەجێ بکە. ئەم ئەجەندایەش کە لەم بڵاوکراوەیە بەڕوونی خراوەتە ڕوو بە جۆرێک لە توێژینەوە خراوەتە ڕوو کە خوێنەوەی وردی بۆ کراوە کە ئەم پرۆژەی حکومەت لەکوێدا خزمەت بە نخبەی سەرمایەداری دەسەڵاتدارە و لەکوێدا ئینتیهاک بە مافە ئابووری و کۆمەڵایەتیەکان دەکات. بەپێی ئەوەی کە لە مانگی ئایاری 2016 بینیمان حکومەتی هەرێمی کوردستان ڕێککەوتنێکی کرد لەگەڵ بە ڕێککەوتن لەگەڵ بانکی نێودەوڵەتی پرۆژەیەکی ڕاگەیاندووە بە ناونیشانی پرۆژەی پەرەپێدان و لە ژێر عینوانی کەمکردنەوەی هەژاری یان حیمایی هەژاری پرۆژەکە بۆ ساڵی 2020 کە دواتر هەوڵەدەم بە کورتی باسی بکەم ئەم پرۆژەی لێککەوتەکانی چیە بێ. هەڵکشانی ڕێژەی بێکاری بۆ سەدا 35.8 لە هەرێمی کوردستانە. تەمان ئەم داتایە لە ڕاستیە ئیعلان نەکراوە، من هەڵم هێنجاوە لە ناو داتاکانی خودی حکومەتە کە حکومەت بە شێوەیەکی چاوەشەکارانە بڵاوی کردوتەوە. دەیەوێت پێمان بڵێ کە ڕێژەی بێکاری لە نێوان سەدا 12 تا سەدا 13 ئامارەکانی ئێستا هەرێمی کوردستانە یعنی ڕاستی هەڵکشانی جیاوازە جینایەتیەکان لە هەرێمی کوردستان پشتڕاست دەکەنەوە کە تا دێت کەمینەیەکی نزیک لە دەسەڵات سەرمایەکانیان زیاتر دەبێتن و زۆرینیش دەکەوتنە ژێر نزیک لە هێڵی هەژاریەوە کە هاوکاتە لەگەڵ بەرزبنەوەی ڕێژەی بێکاری. بەپێی ڕووپێوی وەزارەتی پلاندانانی حکومەتی هەرێم ڕێژەی بێکاری لە هەرێمی کوردستان گەیشتۆدا لە سەدا 13.5. ئەگەر بەوردی و بەڕاستی دوایین داتای حکومەت بخوێننەوە لە داتاکە دەڵێت جگە لەو ڕێژەیە واتە سەدا 13.5 بێکاری لە هەرێمی کوردستان 1.221.000 کەس کار ناکەن کە بەپێی ئەوەی وەزارەتی پلاندانانی حکومەت هۆکارەکەیان گەڕاندۆتەوە بۆ بوونی کۆمەڵێک کۆسب بە نمونە و ئافرەتانەی کە منداڵیان هەیە یان دەیانەوێت مۆڵەتی دایکایەتی وەربگرن لە کەرتی تایبەت کەمتر ئاسانکاریان بۆ دەکرێت. ئەمە جوای کردووە ئافرەتان یان هێزی کاری ڕەگەزی مینە زۆر ڕوو لە کەرتی تایبەت نەکەن. لێرەدا ئەومان بۆ ڕوون دەبێتەوە یعنی خۆی پێناسەی بێکاری چییە؟ بێکاری بریتیل ئەوی هەر کەسێک کە تەمەنی قانونی تەواو کردبێتن و ئارەزووی کارکردن بکاتن و کاری دەست نەکەوێت ئەمە بەپێی یعنی ئەمە پێناسەیەکی نێودەوڵەتی بێکاریە. ئەمە پێی دەوترێت بێکار لە هەرێمی کوردستان هەموو ئەو ئافرەتانەی و ڕێژەی ئەو باسی کردو کە زۆرینەی لەناو ئافرەتانن ئارەزووی کارکردن دەکەن، بەڵام هەرومەرجی کار لە کوردستانە کە حیمایەی مافەکانی ئافرەتان ناکاتن ناتوانێت بچی کار بکاتن کە لە زمنی ئەوە ئەمەش بۆ خۆی دەبێتن بە ڕێژەی بێکاری
اگر او ملیونو 231000 کس بخینه سر داتا کی حکومت رژی بیکاری و لاریمی کوردستان بو صدا رژی بیکاری راستقینی لاریمی کوردستان دبیت صدا 35.8 لکوتکانی سیاستی نیولیبرالیسمی ابوری حکومت یاریم لسر کریکاران بپی نقشه رگای بانچی جیانی حکومت یاریم با سال 2020 که لانزامی کنفرانس یکاد به اشرافی بانچی نیودالاتی لرگای دزگای را لمانجی آری 2016 دواتریش لانزومنی وزیرانیش طبعا اما با آماده بونی وزیرکانی اتلافی حکمران پسند کرا وقت دیدگای حکومت یاریم با سال 2020 نقشه رگا که با تا برنامه حکومت که خالص رشکانی او برنامه حکومت بریتی لا زیاد کردنو دانانی رسومات و باز لسر اولاتیانو کم کردنوی مصروفی حکومت لرگای کم کردنوی جمعری کرکارانی کرتی گشتی ما بستم لفرمان برانا و خانه نشینان نیشتنی کومچی حکومت با بوارکانی خزمتگزاری و کوی بینی من و پیرو کرا بنزین و نوت و خوراک و حتا دوی هاوکات فروشتنی کرتی گشتی با کرتی تایبت و دابین کردنی پالپشتی با پروژه سرمایه دارکان پالپشتی با پروژه سرمایه دارکان یه چکل اولویتی کلماوی رابردو برزبونوی رسوماتی گمرک رسوماتی ببورن بناو کردنی سیاره، بناو کردنی خانو برا و مسئله زبل و خاشاچی مالان کمالک ام هنگاوانه بون که پیشتر نبو و ایسا دیوی زریبی دخل زیاد بکا لسر هاولاتیان که هر کسی لکرتی تایبتیش ایش بکا موتکی لسروی ملوینک دینار بی صدا پینجی دوی بداتا حکومت طبعا ام هنگاوانه اگر سیستمی سرمایداری پی روی کرد بی لولات یک پی رو کراوا که زمانت کاملاتی کانی با خلق دابین کردوه و حتی زمانتی تندرستی، زمانتی بیکاری، اوانه پیدوتری دلنیایی کاملاتی لسیستم سرمایه داری او اما هاوکات لگل اما او انگاوانا لکردوستان سیستمی چی سرمایه داری لنمونه نیولیبرالی که با آسته که همو او مافانی که پیشتر انجامی تیکوشانی حزب شیعی و پارتی چپ و سندیکا کام بده ساتوا استا لبردم حراشی گوره دایبوی او برنامه که ستیب بای ستیب تا 2020 جبه زیدکاتن و ایما روژانه نموززکی دبینین که بدا خوا اتلافی حکمران که ایما باز دا طبیعتی دا صلات دا که اتلافی حکمران لحریمی کردوسانه دا گریتا و لسر هموشتی که ناکو که لسر ام برنامه کوکا با بزوتنوی گرانی شوکا رخنه لسر هموشتیک دگری بلام نهات و رخنی امجوره بگری لبروی دیدگای اویش دیدگای چی سرمایه دارانه با سیستمی برای مردن لکردوستان من بینیم یچه لپرلمانتارکان یا باسی اوان نکرد که اوان چشانی لگل امن و موززا بلام چشان لسر اوان که دبو حکومت ام کرتانه که بخصخصه دکا یعنی بیداته همو تندریک و هم خرچیک و کویک به نکب و چند کسی که بداغ خواب پیمان داره که آم حزب آنها حزبی بر جوای به اسلامی کانی شو بیگمان لدیدگایم با سیستم اما رخنکانی اند ناو سیستم رخنکانی اند دروی سیستم نیا لراستی باید دزار که رقاب آن دری با کیفی خوی آن رضایتی و وقتی زورتون بکن دسالات لوان یعنی ناترسی بالکول پارت تپو کمان استکان لار هنگاوی شان کمالک حسابات دکل بروید زان تیگیش نی اوان نقصی اوان لسر سیستما کواتا برزبنوی رژی بیکاری و هجاری در انجام لکردوستانا پی رو کردنی پاشکوتی یعنی پاشکوتنی ازباری و سیاستی چی پلان با دار رجاوا لطوارتیوی کم کرنوی مصروفات حکمت اوی ناوی لینا و بودزی تشغیلی و وکو لسر و اماجام پیدا للا اشتر ناتار کردنی فرمانبران بواسنان لکرتی گشتی که بانچی نیو دولتی به حکومت یاریمی و تو او پاره دیدی با بواری خزمت گزاری و با تندرستی و با بوارکانی تر دبی با بواری بودجه تشغیلی دبی کم بکریتا و بودزکت با بواری تر برواتن که لسر حسابی حمایی اجتماعی ما فعابولی و کمالایت یکانا استا اگر سیر بکن نموزد زیچی تر
لماوی پیشو تویج پرایوس خواکان وکو کریکارانی کرتی گشتی و کریکارانی تایبت تا اصل یک سودمند دبول خدمت گزاری کانی کرتی گشتی به تایبتی خدمت گزاری تندروستی و خواندن. بلام بکردار وی استاد بیندره نخوشخانه و قطابخانه و زنکو حکومی کان هر بناو ماون. اصل و کوالیتیان با اصل که دابازین دراون باوی پیشو خسنو صرف نکردنی پاره بایان کلم دو خشده کریکاران با پلی یکم زررمندن. پیشتر مستشفاکان اگر سیر بکن ایساد ده چی یعنی بطاقه که تکتی که دبری بطاقه که دبری با 250 دینار ایساد با 2000 دینار و هر لبه یعنی که زو هرچی اشیعه و یعنی خدمت گزاریکانی تندرستیه لما او یک ساعته هیا اوی ترنیا حبی چی پاراستی مولو اموکسلین اگه هبی هیچی ترنیا. طبعا اما ولی خواندنی کرتی گشتیش اگر سیر بکن به همه شوه بتا تا آستی اوانی ماموستان باشتر دزانن او همون نارضایتی کرا حکومتی از لخمی او نبو دواکانی ماموستان جیب جیب کن ما بستی بو خواندنی کرتی گشتی پچی بکوه با این خلق همون مدالکانی بنیر تا خواندنی قطابخانه تایبت و زانکوی تایبت که بیه گمان همون من دزانی زانکو تایبت و قطابخانه تایبت و همو اوشتانه ناوندی ده صلات دار یعن راست خویی خویتی یعن شریشی تی بجوری لجوره کن اما بشه که لنموزدی سیستمی ده صلات داری لحرمی کردوستان کدمی که لطورتیوی سیاستی خسخصا هنگاوی ناوا امش بشه چی تیرا لم هر رشانهی پیرو کردنی و برنامه حکومت لسر مافا عبوری و کمالاتی کن زور بکورتی روشی مافکانی کریکارانی کرتی گشتی فرمانبران تمن بداخوا که من دلم کرکارانی کرتی گشتی دواتر حول دم بیم سرام خالا که کرکارانی گشتی چون لحریمی کردوستان دریجه با زیبا زیه کردنی بریاری جماره 150 دری که پیشویلی همو بنما سر چکانی ما فی خور رخصنو کاری سندیکایی ریگری دکری لتنظیمی کاری نقابی خور رخصنی فرمانبران که هاوکات لگل او پیشر کارانی که دخلیت سریان واتا فرمانبران دسو سندرین و لاریمی کردوستان بلا ما فی خور رخصتن ما فی تنظیم کردن و کاری نقابی لناو فرمانبران یاساخ کرا واتا قدق کرا معاملی پارتا دسلات دارکانی هریمی کردوستان لکابینکانی حکومت بردوام بکرهنانی دامو دزگاکانی ولاد بوا بو برجواندی تسشی حزبی و کرینی ولائی هاولاتیان لرگای دامزراندن لکرتی گشتی و بخشینوی پلو پوز باوا دارانیان واتا دوزینوی پیدانی هلی کار لما فی چی سرطایی کرکاران لکرتی گشتی گردراو با پیدان و دستبر کردنی کار لبرانبر زود کردنی اراده یا فروشتنی بوا هلی کار لهمو دنیا لسر دولتا هلی کار بو هاولاتیانی دستبر بکا لحرمی کردوستان خلق داده مزرندری هلی کاری بود دوزریت و با موچی چی کم با نبونی زمانت کمالاتی کن بلام لبرانبر او دبی ولائی بکردری دبی ولائی سیاسی خوی بفروشه با حضاب دا صلاح دارکان و اوانی که بابلین لناو سچی کرتی گشتینا ببردوام روزانه هر رشان لیدکری اگر ببن با پارتی وی چیتی با پلی یکم پلکانیان برز دکری توا چاپوشیان لیدکری دوام نکری چاپوشیان لی زور لکم کورکان لیدکری اما بکارینانی دامو دزگاکانی حکومتا با برجواندی حزبی طبعا کاتی حزبی دس یعنی پارتی سیاسی هرز دینی لوی لرگای فکر و برنامه کمالگا قناعات پی بکا ناچار دی لرگای ام میکانزمانه و کمالگا کنترول که بایی یچی لنسرکان که لسالانی زو باز داده که کوبنوی کمال خرچک لبردم درگای ام حزبانه و همه چی گوره امانه دوست و اندام و لانگری حزبن بلکو اوانه سوالی جیان لبردم درگای حزبه دکن بناچاری امی باسم کرد نبونی هلی یک سال دامزراندنه و هر رشای بردوان بایی به حزبیان بکنو پاشگز بنو ولو قناعات سیاسی خواه نبوا نمونه تانه بردست لدامو دزگاکان لکردوستانه چون پیرو دکره که اما یه چه که لو پیشل کاریانی که نابه هیچ جیوازیگ لسبنمای نتوا آین ولائی سیاسی و رنجی پیست برانبر با کریکاران بکره لکردوستانه لسر بنمای ولائی سیاسی هم جیوازیانه برانبر با فرمان برانده کرد دزدان لماوی دو سال رابردو زورترین پیشکاری برامر با مافکانی کرکارانی کرتی گشتی فرمان برام کراوا که موچه چوار منجیان ندرائه و دواتر پاشکوتی ایجباری بسریان
فرس کرا و ئێستا بەنی و موچە و چارێگە موچە مامە لەگەر فەرمانبەران دەکرێ و ئەم دۆخە درێژەی پێدرا کە وەکو باسم کرد هاوکات بوو لەگەڵ هەموو هاوکات بوو لەگەڵ ئەو پرۆژەی کە حکومەت ڕایگەیاند. هەموو ئاماژەکان ئەومان پێ دەڵێن کە ئەم دۆخە یعنی ئەم دۆخە بەردەوام دەبێت. لەگەڵ بەردەوامیشی لێککەوتەکانی زیاتر دەبێت لەسەر دابەزینی ئاسی ژیانی کرێکارانی کەرتی گشتی چونکە تا ئاستێک بەشێک لە فەرمانبەران ئەگەر توانای بەرگەگرتنی ئەم دۆخیان هەبوو بێت بەهۆی بەکارێنانی پارەی پاشەکەوتی یعنی ساڵانی پێشویان هەبووە لە حاڵەتی بەردەوامبوون بێگومان ئاستی ژیانی خەڵێک لە تەواو دادەبەزێ و ڕێژەی بێکاری ڕێژەی بەرزبوونەوەی مردن ڕێژەی دابەزینی ئاستی تەمەن هەموو ئەوانە و بەرزبوونەوەی نەخۆشیەکانی شەکرە و کۆمەڵی بابەتی تر هەموو ئەوانە پێمان دەڵێن لە ئەنجامی دابەزینی خزمەتگوزاری تەندروستیە خواردنی و کوالێتی خواردنی خراپی خۆراک کە بە ناچاری تو دەبێت خۆراکێک بکڕی کە کوالێتیەکەی کەم بێ و نەبوونی خزمەتگوزاری تەندروستی پێویستە. یەکێشتر لە پێشەکانەی ڕوبەڕووی کرێکاران دەبێتەوە لە هەرێمی کوردستانە ڕێگری لە فرێی و ئازادی کاری سەندیکایی لە نێو کرێکارانی کەرتی گشتی شتێک لەبەردەستانە ئەو معیارانەی کە دابەش کراوە ئەمە معیارەکانی ڕێکخراوی کاری زیانی و پەیماننامە نێودەوڵەتیەکانە لەسەر ئازادی کاری سەندیکایی کە عێراق ئینزمامی کردۆتەنە ئەو ڕێککەوتنامە کە لە کاتێکە عێراقیش ئینزمام بکاتە سەر ئەو ڕێککەوتنامە لەسەر هەرێمی کوردستانیش زیێبەزێ دەکەی بەڵام بەداخەوە ئەمە لە هەرێمی کوردستانە ڕوبەڕووی پێشێرکاری دەبێتەوە. ڕەوشی پێشێرکردنی کاری سەندیکاری نێو کرێکارانی کەرتی گشتی ڕیشەکەی دەگەڕێتەوە بە سەردەمی ڕژێمی بەعز بە بڕیاری ژمارە 150 ساڵی 87 کە ناسنامەی کرێکاری کەرتی گشتی گۆڕدرا بە فەرمانبەر و کاری سەندیکایی و ئەندامبوو لە کرێکارانی کەرتی گشتی قەدەغە کرا سەرەڕای ڕاپەڕین و دەرکردنی ڕژێمی بەعز لە هەرێمی کوردستان و دواتر ڕووخای لە 2003 کەسی تا ئێستا کاربەم بڕیارە دەکرێت و کرێکاران سەرەڕای ئەوەی ڕوبەڕووی نەبوونی هەلی یەکسانی کار و نەدان و کەمکردنەوەی موچە و سەسانەوەی زۆرا زۆر دەبنەوە کەچی مافی خۆڕێخستنی شانێر قەدەغە کراوە. هەرچەندە لە ڕێککەوتی ئەمە دەستکەوتێکی زۆر گرنگە لە ڕاستیە بۆ کرێکاران لە ڕێککەوتی 25/12/2016 ئەنجومەنی وەزیرانی عێراق ڕێککەوتنامەی ژمارە 87 ساڵی 1938 تایبەت بە ئازادی کاری سەندیکایی و پاراستنی مافی ڕێخستنی سەندیکایی ڕێکخراوی کاری نێودەوڵەتی مسادقە کرد کەمە بۆ خۆی دەستکەوتێکی گرینگە بۆ سەندیکاکان و کرێکاران بەڵام ئەوە دەبێت لە ڕاستیە دەبێت ئەنجومەنی پەرلەمان یاسایەکی بۆ دەربکە و بە پێی یاساکە ئەمە ڕێک بخە بەداخۆ تا ئێستا لە پەرلەمانی عێراق یاسای بۆ ئەمە دەرنەکردووە و لە هەرێمی کوردستانیش بە هەمان شێوە کار بە یعنی ئەم مافە لە کرێکارانی کەرتی گشتی زەوت کراوە و ڕێگری بە ئازادی کاری سەندیکایی نادرێت.